صد دولار دەبێت بە 200,000 دیناری عراقی. ئەمە پێشبینی مام سەیدە پیاوە قژ و ڕیشسپێکەی هەولێر. زۆرینەی خەڵکی و ئەوانەی کە لە بازاری دراوەکە کار دەکەن گوێ لە پێشبینی و ئامۆژگارەکانی دەگرن. بەڵام ناجیگیری دراو لە بازاردا خەریکە مام سەیدی مامەڵەکار بە دراو نزیک دەکاتەوە لە مایە پوچ بوون. وەک چۆن بە گەشتبینیەوە هاتووەتە سەرکار بە هەمان شێوە بەرەو ماڵەوە هەنگاو دەنێت. دوای ماندەبوونێکی زۆر گەڕایەوە خانووەکەی کە ساڵانەکە دروستی کردووە و نەیتوانیوە تەواوی بکات. مام سەید کەسایەتیە دیارەکەی نێو سۆشیال میدیا. خەم لە هەموو شت دەخوات جگە لە پارە نەبێت. دەفتەری قەرزارێکی دەردێنێت و دەڵێت پارێکی زۆرم لێت زراوە و فێڵشم زۆر لێکراوە. ئەول جار بەغدای با 999 دیناری ئەسلی. پاکەتم باری پیکە بکرد کابرا تێتەقەن ڕۆی ئەوە یەک بەڵام ئەوە ئێستاش دەڵێم گەردەنی ئازابی ئەگەر بەو پارەی من تۆبەی کردیا ئیسلاح بووە خوای دەپەرستی نامەوێ بەس ڕێخوای گرتبی ئەوە یەکشات دووەمیان 11400 هەتا 350,000 بوو لە توانێکی دام دەنا بە ئەمانات ئەویش منداڵێک چوو مام سەید گوت پارەکەم دێ دائێنێ ئەویش ڕۆی 265 مليون و 710 هزار دیناری عادی یعنی دکا ده دفتر و قصور او بس لیان دزیم و غدر یعنی کردیم و حوالی خوام کردینا زا برا داره که ناوی نادم اتو دادم زا تو هبری حوالی خواهی دکم دادم که کامل لیوی وردک دم یو ملان فا مالون ولا بانون لیوی سم داده ایمان ایمانی نمایا چاککانی چاکی نیو نوعا خراپەی من باوەسەری ئەمر خاوێن ئینشاءەڵڵاه زۆرینەی ئەو وێنانەی کە بە قەت بلۆکەکان هەڵی واسیوە لەسەر پارەیە هەر کات لە ڕێگەی سۆشیال میدیاوە قسە بکات کەسانێکی زۆر گوێی لێ ڕادەگرن و باس لە دوایین گۆڕانکاریەکانی دراو دەکات هەزار کۆمپانیا ناوبەناوش ڕێنمایی دەکا و تکا دەکات قسەی ناشرین بڵاو مەکەنەوە بە حەقیقەت زۆر جێگەی داخە خەڵکانێک هەیە کە لایڤ دەکەم قسە دەکەم قسەی قێزەون دەنێرم لێ لایڤی بە تیکتۆکی مباشر ناکەم ئیلا تەزیل دەکەم ئەوەش پارەی ناهێنێتن ئیشم بە پارەی گوێنیە پیرۆزی خۆتان بی ماڵی حەڵام چاوم لێ نیە با قورئان هەتا ئەو لەحزەیە قسەی دەکەم مانجی شەشیشم مەعاش بەرنەگرتیە بەو ئەختیاری دەسم ئیشێ ئەگە ئیش دەکەم چم دەست لە عەلەمی پەنکەمە و پارەم بدێ نە خێر مردن باشترە ئارەقەی نیرچەوانی خۆم دەخۆم بەڵام منەتی هیچ کەسەک لەو دنیای هەڵناگرم قەت قەت مامسەی زیاتر لە 40 ساڵە هاوسەرگیری کردووە منداڵی نیە و لە نێو ئەم خانووە سادەیە لەگەڵ هاوسەریشیان دەکات سەرباری ئەو زیانە زۆرەی کە ئەمساڵە دراو کردوێتی بەڵام کە سەردەخاتە سەرسەریم بە گوتەی خۆی بە ئومێدێکی گەورەوە چاوەکانی لێک دەنێ بۆ ڕۆژێکی نوێ دیار جەمال بۆ دەنگی ئەمریکا هاولێر